سلای خوای گورتانی به ازن خوشیستن گرام و لاتن سر دامه بلون زور سپاس و خوای گورا پاشان زور سپاس و ایزی خوشیست که پشگیری که زور باشی ویدیو پشتن کرد ازن خوشیستن ما و زور دیار این چهار پیانس روشه که ویدیو من بلاو نکردو تا و خوشیستن خریگی ام سیتا به نازداره و این هیوا دارم بدلتن به هیوا دارم خوشیستن ام ویدیو تان بدل بی طبعا پیش جن دست بکنین لایک ویدیو کب کن سبسکرایب کن لکب کن هر رخ نپیش جنگ تر هبل کن بمسن زور از زیر خوش ایستن طبعا خوش ایستن دو سال تی پر ریبه سر کانالی زید روین انشاءالله اوکو خزانک بردامی چون اوکو خزانک ای نامانه همو من اوکو خزانک پشتیان بخوای گرو بردام بین زور زور از زیر خوش ایستن چای همو در ما چکم و زور زور سپاس با کاک بریر از زیر خوش ایست که زور زور هیلا گولا گلما ام کمپیوتر من هم جرد کاک بریر خوش ایست هر پرچه ای کمپیوتر هر کمپیوتر اکتانویز لیک کاک بریر از زیر خوش ایست بردست و پیندی پیاب کن بنای زید روین و خاطر تان اگر هر نوستن گیم ساد در تیک توک یعنی اوکو هم شاید چون سنی هر شون او این ویدیو گانی ما شهر الان بنوسم شمری یعنی این جور بنوسم گیم ساده یعنی لتیک توک زار عزیز و خوش ایستن طبعا رسمی پیجاگش یعنی سر شاشکا و پیج تیک توک اگه رقم تلفون و سناب و دیسکورد و همو سوشال میدیا گانی تیه پیاندی پیو کن انشاءالله هر پرچه کمپیوتر اگر لویشی نکرن پیو تن پیش دیان رکم توشتی زار زار باش انشاءالله استفاده لیگن و سودی لیه بینن لیرو چای ما جاگم که اگر از خوش ایست بجدی زور هیلاغ و لگل من تراند هر ها و مال من همو برنامه گانی شفیر کردم چون ریکوار کم چون لایف کم و ما با چکت تازم لبوارا گیا پیار راز من را اکس باکس بیا گوشت یک کمپیتر من نزانی ابو یک اگر برای خوش ایست بری گرم از زور فاز بخوای گرو زور فاز بخوای گرو از خوش ایست که توانی پرشتگان فیر کرد و برنامه گان فیر کرد که چون ورده ورده چینه پیش شو یاری شاست رو جان تحقیق کنه و با کوالتی زور بر زو شاست ان شاء الله خوش هستم طبعا اگر ما شاعر یز خوش هستم بر دام بم طبعا ام ویدیو بم شازر ریکولگم گوی سی طبقه ببینید اگه این ام ویدیو گان ده هتو با فیس کام و با شارژ کلا ویدیو گای ببینن پشت من دیاره پشت من هیچ ویل نه شو رگی ساده با شارژ طبعا ام ویدیو بو کردم یادی دو ساله و حزم گر ام سی طبقه چوگا ببینن ام بالین بک‌گراند کی پشت من با شارژ هر بو یادگاری بمینه تو ایو خوشیستیش بدل تا می هیوا دارم چه جیلی بینو بدل تا می طبعا از دارم خوشیستان و کوز اما جنب پیگر دو سال تی پر ریبه سر کنالی زد درایوین که انشاءالله همو منو کوی خزانک بردم بینو کنال کنالی همو منه کنالی من نیه بطنیا ایو عزیزو خوشیستان با پشجیه کندن اگر با لایک یک بی با کومنت یک بی با یک سانشتری ویدیو یک تن کر بی زور عزیزو خوشیستان و چای منه دیرو رزنه دیرو زور زور عزیزو خوشیستان جاربر اقصش مکنه نمیده که قوار نگره اقصاگه اقصاگه باش از آن خوش ایستان طبعا لیرو زور زور ساز بمام شمیری از زور خوش ایست طبعا زور زور هیلاغ بوله گلما مام شمیری و کاغ بریار بجدی هیلاغ بوله گلما یعنی بورا برو بیه ام پرچه حل جره او پرچه نرخه که ایتر بجدی سر من زور قلب و ستریز بوین ایتر اما اشکا که ویدیو منیه مشغولی ام جوره بوین بابلین چاک مانه کرد چیپ گنجی نگین چون داینین اینجا اکو شاشی دون بابلین او بایی سلطاگم یوتان لی بی اگر پشتی لما یکم سلطاگم خراب بوده اگر بی بینین آخوم لرکمو شاشی دون مندن او با جماعتی کومنت که کومنت اکان تم خنمو لکاتی لایف ها بیگو جایی که خورد روز کنو انشاءالله ویدیو کن تم بدل بیو لایف اکان اگر بگینو انشاءالله لایوی تایبت معنی بید طبعا پیش نارکم باب کن لکومنت لکومنت یعنی پیش نارکم باب بنوستن لتیک توک لایف کنو خوشتر برای اویان خود لیوتوب باشه خوش ایستن باور نگم لی هر دو کی بابلین لی کات الان کوالتی که توزه نخوش بابلین اگر لی کات بو هر دو اپا که بگی تو بو اما لا بو یک اپ کی نو بو تیک توک یا خود بو یوتیوب پر سیر شکم اگر زاین کامپیوتر اگر در خطی بابلین هر دو سوشال میدیا اگر لایو اگر کینو بلان اگر هستن لی بو با لی دانا بگی نو لا تیک توک به یا یوتیوب لا کامنت ابو بنوستن کامیان خوشتر بو لایو هستن جوابی تایبتره ایو پیش نکنو من جدی خواهم سر چاوم انشاءالله بردامو بینو اگر حزیش من لیگو بدلی خو من لایو الی تیتو اگر اینو لایو الی یوتیوب ایتر زنی چونه بی ایو او پیش نرش کن شرط نیه هل لیگ اپی باشه خوش ایستن او پیش نرکن زور عزیزی خوش ایستن طبعا عزیزن وکویت من دو سال تپری انشاءالله بکاری جانترو باشترو و کرد من کمپیتر واتا چی واتا یاری جاسر تقیق اینو انشاءالله یاری خوشگان کمپیتر مثلا بی منجی اوی که دعمه که سرکه اشکه و کور راستقینه والین تحقیق کرنوی که باشه خوش ایستن یا خود اسی تو کشتا که بنا بانک ترین یاری سهره با تایبن لکمپیتر بنا بانک ترین یاری سهره اسی تو کشتا یا خوشم زور زورم حزده و سپاس و خواهی گوره تو این کمپیتر بکرمو انشاءالله ویدیوی تایبن با اسی تو کشتا و لایو و شتی شاز اگه این بیگو پشتیان بخوا طبعا پیش هموشتک لهرشتک اویستن کارکن
پش بە خوای گەورە بەستن عیباەتەکان لە لەکاتی خۆیان بکەن ئەمە کلیلی سەرکەوتنەکەی ئەمە ئەتانگەێنێ بۆ شتێک کە پێویستانە و کە پێی مرداحە بن باشە خۆشەویستان ئەمە حدمێن سعادی کەسکەم تەنهاوکو تەجروبەیەکی ژیانی خۆمەک و برایەکی بچووک ئەم قسەم لەوە بگرن کلیلی سەرکەوتنەکان عیباەتەکانە لە کاتی خۆیەوە پش بەستە بە خوای گەورە لە هەر کارێک کەبتەوە میکەیت. باش ئازان خۆشەویستان ئەو قسەیەوەکو برایەکی بچووک لە بەرگرنەوە کوتم حدم نییە سیحەتی گەسە باش ئازان خۆشەویستان ئێوە هەمووتان برای گەورەی منن کەسی گەورەی منن ئازیز و خۆشەویستن زۆر زۆر خۆشەویستن و چاویەک بێت تاماچەکەم تەعاەن گردم ئازاکەن ئەگەل لەمای ئەو دوو ساڵە ڕفتارەکەم کردوێ قسەیەک شتێک بە دڵتان و بێ خود دڵی یەکێکم گران کردێ بۆیە گردم ئازاکەن لێرە و لە باڵین ئەم یددیوای بینین گردم ئازاکەن و زۆر ئەزی خۆشەویستن ئێوەش هەر کەسێک هەر کەسێک هەر شتێکی وت بێ هەر قسێک هەر مەسەن هەر شتێکی لە کۆمنتا بێ گردنی ئازا بێ و لێرەوە چای ماچەکەم هەمووتان بە ڕێز و خۆشەویستن ئینشاء الله ئەوە گرنگە کە بەردەوا بین بە کاری جوانتر و لایڤ و تەرتیبات بڕۆخۆتی شەماڵ لەگەڵ مامەشاری شاز بەڕێوێ ئینشاء الله مامەشاریەت بۆ ماڵمان بۆ یەکەم جارە سوپرایزشم ئاشکرا کرد بامە جژنانەی من بێ بۆ ئێوە مام شامیریت بۆ ماڵی ئێمە و لەسەر شۆکەیسەکەی ئەکس بۆکس کە گرنگترین یاری بلاگۆپسی شەشە ئەو باسکرراوە لەوانەشە دەنگۆ هەیە فۆرزە هۆرایزنی شەش وەڵاهی نازانم دڵیانیم لەمە بەڵام شتێ باسکرا ئەڵێن یانزەی شەش لاانەیە بلاگۆپسی شەش پیشان بدرێ بلاگۆپسی شەش بلاگۆپسی شەش و فۆرزە هۆرایزنی شەش ڤیدۆکەتانە بوو باشە خسێرم بزان ڤیدۆکەتانە بووە تەمانە ئازیزان ئەو دوو یاریە وەڵاهی بلاگۆپسی شەشەکە هیچ بووە بە فەرمیەتە بلاگەتە گەین پاسیش بەڵام فۆرزا هۆرایزنی شەش ئاحبراگەن عجیبە بێ وەڵاهی زۆر زۆر عجیب دابێتە گەین پاسیش هەر زۆر زۆر خۆشە بێ هیوادارم ئەم بابین ئێوەش ئەگەر دەنگۆشتان بیست لەسەر فۆرزا هۆرایزنی شەش ئاگادارم کەنەوە هەرزانیارێکتان دەستکە و هەر بابلین هەواڵی جە پێکراوە بێ شتێک لە کۆمنت پێ بڵێن ئاگادارم کەنەوە زۆر زۆر سوپاسدانەکەم زۆر ئازیز و خۆشەویستن تەبان خۆشەویستان با زیاتر لەمە دوردەژی نەکەینەوە ئینشاء الله ئەو گرنگە کە بەردەوام بین پشتیوان بەخوای گەورە و ئاگادارم کردنەوە لە هەر شتێکە کە ویستان بیکەن پش بەخوای گەورە بەستن دڵنیا بن سەرکەوتۆ بن ئەگەر بابلین فەشەنی هێناوشتە دڵنیا بن خوای گەورە شتێکی باشتری بۆ دانان چونکە ئێوە پشتتان بەخوای گەورە بەستووە قەت خوای گەورە بەندەکانی خۆی بە هیوا ناگا ئەم قەنەعەتە لە خۆمێشکی خۆدان دروستکەن دڵنیا بن لە ژیانە سەرکەوتۆ بن دڵنیا بن مرتاحە بن دڵنیا بن دایمە دڵخۆشە بن بۆیە قەتیش کۆڵمێن لەو شتەی کەتیایە باشن هەوە هەدەفێک دانێن ئامانجێک دانێن بەرەو ئامانجەکەتان بڕۆن پشتیوان بەخوای گەورە سەرکەوتۆ بوون هیوادارم هەمووتان سەرفراز و سەرکەوتۆ بن بۆیە لێرەوە چاییەک بێک تەماچەکەم زۆر ئازیز و خۆشەویستن زۆر زۆر سوپاس بۆ پشتگیرەکانتان و ئاماژەم پێکرد بە لایکێک بە کۆمنتێک بە یەک سانیشتی ڤیدیۆکە بکردێت زۆر زۆر سوپاس دەکەم زۆر ئازیز و خۆشەویستن گردنی هەموو شتان ئازا بێ ئینشاءەڵا وەکو خێزانێک بەردەوام بین چۆن هێنەمانە شتی باشتر و جوانتر بڵاوی ژەگەینەوە پشتیان بەخوا لەگەڵ مامەشە ئەمرێ سوپرایزی تایبەتیشمان بەڕێوە جەژنی قوربانیش نزیکە سوپرایزی تایبەت ئینشاءەڵا بەڕێوێ زۆر زۆر سوپاس بۆ کاک بڕێژ دووبارە زۆر زۆر ئازیز و خۆشەویست کاک بڕیار بە جدی زۆر هیلاک بوو لەگەڵمان لێرەوە ڕێز و خۆشەویستیم هەیە لێرەوە چای ماجەکەم ئەگەر هیلاگم گەر کاک بڕێ گەردم ئازاکە گەرم ڤیدیۆ بینیەوە نامی بۆ بنێرن بۆ هەر پارچێک کومێتر وە گەیم پاسیش هیلا دەستەکەوێ کاک بڕێر ئەزیز خۆشەویست بۆ گەیم پاسیش نامی بۆ بنێرن دڵنیا بن برایەکی ئەزیزە و بە نرخێکی زۆر گونجاو با بڵین نیشتەکانتان بۆ دانێ و هیوادارم سوودی لێ بینن نامی بۆ بنێرن هەبنووسن گەیم سات ئەمە ڕیکلامێکی فری بۆ کاک بڕیار لێرەوە چای ماچەکەم بەزی زۆر هیلاک بوو لەگەڵما گەردم ئازاکە کاک بڕیار یەخوا ئەو لە شەو ساق بێ و خوای گەورە سەرکەوتوو گاک بڕێگە تەمە کاک بڕێژە جەماعەتی خۆمانە لایڤ بگاتەوە لە تیک تۆک لە یوتیوب کەناڵی هەیە بەڵام یوتیوبەکەی تۆزەکسە زیاتر گرنگی بە تیک تۆک ئاوێ خۆ لە شیستاق بێ لایڤی زۆر جوانەکاتەوە یاری شووتەرەکە کاک بڕێت لێرەوە هیوادارم پشتگیری خۆتانی بۆ دەربپڕن و کاک بڕێر کەسێکی ئەزیز و خۆشەویستە مامە شامیریش ئینشاءەڵا لەگەڵ مامە شامیریش بەردەوام بین لێرەوە مامە شامیریش ڕێز و سڵام بۆی هەیە تەمەن زۆر زۆر هیلا بوو لەگەڵمان ئینشاءەڵا لەگەڵ مامە شاعریشە بەردەوامین پشتیوان بەخۆی گەورە ڤیدیۆکان جوانترەکەین شتەکان باشترەکەین یاری تازەتر و جیاوازتریش تاقیەکەینەوە پشتیان بەخوا بزڵێ با بڵین ئەگەر ئەو بێ بۆ ماڵمان یان بچ بۆ ماڵیان لە ماڵیەوە زیاتر فیفا ئەکەین ئەو بێ بۆ ماڵمان یاریی جیاواز تاقیکەینەوە پشتیوان بەخوا هیوادارم ئەوی خۆشەویست بەدڵتان بێ و زۆر زۆر ساز و پشتگیرەکانتان زۆر زی خۆشەویستن با لێش دەبینە کۆتایی ڤیدیۆکە و هیوادارم گەرد مازاکەن زۆرم وت بەڵام ئەم ڤیدیۆ زۆر زۆر حەزم کرد ڤیدیۆ ئەگەر ڕێکۆردکەم و بۆ ئێوی خۆشەویست کە ببینن ئەو ماوەیەکە ڤیدیۆمان نییە لەبەر ئەم هۆکارە بوو ئازیزان هیوادارم دڵخۆش بن و بوو خۆم کە ئەم کۆمپیوتەر بچووکەمان کڕیوە و هیوادارم بەدڵتان بێ
لايف و فيديو كان جوانتر لايف لايف و فيديو كان با تاس لايف و نبا ولا فيديو كان جوانتر ان شاء الله والله في شك انه بشتيان بخوا لايف اكا تازه ابي بشتيان بخواش تي زور شاز اكين و ازن خوش سان بالر ده بين كوتا ان فيديو هي وادر بخ بشي زات لايك فيديو كاب كان سبسكرايب كان لاك كان هر رخنا في جاك ده لكم منسن لا كومنت بو من بنسن زور عزيز خوش ايستن لرز ده تن كوتا فيديو كو تا فيديو كتلو تا فيديو ده تو كات خوش خاطر لاقل السلام عليكم ورحمة الله وبركاته ام شاير بتاني يعني الرزم يا ماما شاير زر زيو خوش يستا وافيس بخواتان لقا